بن. هەر لێرە باسەکە کۆتایی پێنایەنین گفتوگۆی زیاتر دەکەم لەگەڵ بەڕێز مەریوان حاکم هادی بەڕێوبەری گشتی بەڕێوبەرایەتی شارەوانیەکانی هەولێر کاک مەریوان زۆر بەخێر بێیت دەکرێت پێم بڵێ کە لە سنووری چەند شارەوانی دابەشکردنی زەوی بەردەوامەوە چەند فەرمانبەر سوودمەند بووە؟ زۆر سوپاس. دوای بڕیارەکەی بەڕێز جەنابی سەرۆکی حکومەت لە ئاداری ساڵی 2024 بەڕێز جەنابی وەزیر جەنابی پارێزگار سەرجەم با بڵێین سەرۆکایەتی شارەوانیەکان و بەڕێوبەرایەتی گشتی شارەوانیەکان لە سەنتەری شارەکان و ئیدارە سەربەخۆکانیان ڕاسپارد کە شوێنی شیاو بۆ مەبەستی نیشتەجێبوون کە بەپێی ئەو مەعایرانەی کە لە تەختیت عومرانی هەیە کە پێویستە زەوی نیشتەجێی تێدا دابەش بکرێت مەسحی ئەو شوێنانە بکرێت. بە خۆشحاڵیەوە ئێمە وەکو بەڕێوبەرایەتی گشتی شارەوانیەکانی هەولێر تا ئەو چرکە ساتەی لەگەڵ بەڕێزتان قسەی دەکەم نزیکەی 140 هەزار دۆنم زەوی لە سنووری بەڕێوبەرایەتی گشتیمان لە هەر سنووری 37 سەرۆکایەتەکەی شارەوانی مەسحمان بۆ کردوون لە ئەنجامدا گەیشتینە ئەو با بڵێین بەپێی مەعایرە تەختیتەکان گەیشتینە ئەوەی کە بتوانین لە ئێستادا لە هەزدە سنووری سەرۆکایەتی شارەوانی لە کۆی گشتی ئەو 37 سەرۆکایەتیە کە هەیە زەوی دابەش بکەین لەبەر ئەوەی بەشێک لە سەرۆکایەتەکانی سنووری بەڕێوبەرایەتی گشتیمان یەک بەپێی ئەو جوگرافیای کە تێیدا هەیە زەوی پێویستمان بەردەست نییە یاخود باسی ئەو کێشەیە بکەین کاک مەریوان لە هەندێک ناوچە نەبوونی زەوی یان کێشەی موڵکداری هەیە چۆن ئەم کێشانە چارەسەرەکەن و چارەسەرتان کردوون؟ بڕیارەکەی جەنابی سەرۆکی حکومەت زۆر وازح و ڕوونە پێویستە ئەگەر لە هەر سەرۆکایەتێکی شارەوانی کێشە هەبێت یاخود زەوی پێویست نەبێت یاخود نرخی زەویەکان بە شێوەیەک بێت کە فەرمانبەر نەتوانێت بالفعل سوودمەند بێت پێویستە لە سنووری سەرۆکایەتێکی تری هاوسێی خۆی یان دراوسێی خۆی زەوی ئامادە بکرێت و ئەم نمونەی لەو شێوەیەتان هەیە ئێستا لە کوێ؟ لە بۆ نمونە لە سنووری سەرۆکایەتی شارەوانی بالیسان، سکتان، ئاشتی، دێگەڵە، ئەو سنووری سەرۆکایەتیانە زەوی پێویستمان نیە، گواستراونەتەوە سنووری سەرۆکایەتی شارەوانی تری نزیک خۆی وەکو کۆیە، شەقڵاوە و ئەو هاوشێوەی تر. زۆر باشە کاک مەریوان بڕیارە قۆناغێکی دیکەی دابەشکردنی زەوی دەست پێ بکات، بە دیاریکراوی ئەتوانی پێم بڵێی کەی تیر و پشک بۆ دەستنیشانکردنی زەویەکان ئێمە دەکەن؟ وەکو بەڕێوبەرایەتی گشتی شارەوانیەکانی هەولێر لە دەی حەفتی ئەو ساڵ یەکەمین تیر و پشکمان ئەنجامدا بۆ سنووری سەرۆکایەتی شارەوانی بەحرکە، دواتر سنووری سەرۆکایەتی شارەوانی قوشتەپە، دواتر سنووری سەرۆکایەتی شارەوانی دارەشەکران، دواتر کەورگۆسک. لە ئێستادا ئامادەکارییەکان بەردەوامن، جەنابت ئاگاداری کە ئەم پرۆسەیە پرۆسەیەکی ئاڵۆزە، هەمەلایەنەیە، تەنها بڵێن وەزارەتی شارەوانی نییە، بەڵکو وەزارەتی داد، وەزارەتی کشتوکاڵیش هەماهەنگن لە با بڵێین لیژنەکان لەگەڵمانن. پرۆسەکە پرۆسەیەکی هەندێک ئاڵۆزە دوسێ جار فەرمانبەران یعنی لە کۆمنتەکان لە بابەتەکان ئەوەی باز دەکەن کە ئەم بابەتەیە لۆ تاخیر بووە بەداخەوە ئەوەی لە ناو شەڕەکەی نەبی نازانی بابەتەکە چەند ئاڵۆزە پرۆسەکە پرۆسەیەکی ئاڵۆزە نزیکەی 17 ساڵە بڕیاری دابەشکردنی زەوی ڕاوەستایە لەگەڵ ئەوەشدا بەداخەوە بەشێک لەو فەرمانبەرانەی کە دوای ئەوەی فۆرمیان پڕکردۆتەوە، جەنابت ئاگاداری کاتێک کە فەرمانبەر فۆرم پڕدەکاتەوە بەڵێننامەی لێ وەردەگیرێت کە پێویستە ئەو فەرمانبەرە سوودمەند نەبێت ئینجا فۆرمەکە پڕکاتەوە، بەڵام بەداخەوە ئەوەی ئێمە تێبینی دەکەین بەشێک لەو فەرمانبەرانەی کە فۆرمیان پڕکردۆتەوە فەرمانبەری سوودمەند بوون دواتر بە نووسراوی فەرمی بەڵێ ئێمە ئەو با بڵێین ئەو وردبینیەی کە لە یەکەم جار دەکرێت پێش ئەوەی بچینە ناو پرۆسەی تیروپشک وردبینیەکی سەرەتاییە ناکرێ بڵین ئەو وردبینە وردبینیەکی کۆتاییە دواتر ئەو کە دەردەچێ فەرمانبەر سوودمەندە بە لیستێکی جیاواز دەنێرێتەوە ئەو وەزارەتەی کە فۆرمەکەی لێ هاتووە بەڵام مانای ئەوە نییە ئەو فەرمانبەری کە لە ئێستادا زەویەکەی بۆ دەرچوە و ناوی لە تیروپشکەکە گەڕاوەتەوە فەرمانبەرێکی سوودمەندبوونیە دواتر بڵێین دوای ئەوەی کە ئەم پرۆسەیە تەواو دەبێت فەرمانبەر سەردانی بەڕێوبەرایەتی گشتیمان دەکات سەردانی سەرۆکایەتی شارەوانیەکان دەکات نۆ نووسراوی وردبینی بۆ نۆ جیهەتی مختص دەکرێت دوای ئەوەی وەڵامی هەر نۆ نووسراوەکەی هیناوە کە فەرمانبەر بالفعل سوودمەند نییە ئینجا ئیعتیبار دەکرێت کە ئەو بەڕێزەیە خاوەنی ئەو پارچە زەویەیە کە لە تریپشکەی بۆ دەرچووە بۆیە زۆر داوامان لە فەرمانبەران کردیە و داوامان لە نووسینگەکانی کڕین و فرۆشتنی زەوی کردیە کە پرۆسەی کڕین و فرۆشتن بۆ زەویانە ڕابگیرێت. بۆ دەستیان کردووە بە کڕین و فرۆشتن بۆ بەشێک زەویەکان؟ لەو با بڵێین ئەو مەعلوماتانەی کە لۆمان هاتیە لە سنووری سەرۆکایەتی شارەوانی بەحرکە بەشێک لە فەرمانبەران بەداخەوە زەویەکانیان کڕین و فرۆشتن پێکردیە. ئەمەش نرخی زەویەکانی بەرز کردووەتەوە؟ نرخی زەویەکان لە سنووری بەڕێوبەرایەتی گشتیمان لەوانەیە بەرزتر بێت لە سنووری سەرۆکایەتیش تر بە حوکمی ئەوەی لەبەر ئەوەی ئێمە لە ناو ئاوەدانیەکان لە نێو سنووری سەرۆکایەتیەکان لە نزیکە ئاوەدانی و لەو شوێنانەی کە با بڵێین بەشێک لەو نەخشە کەرتیانەی کە ئێمە ئامادەمان کردیە لە ئێستادا خزمەتگوزارە سەرەتاییەکانی هەیە لۆیە لەوانەیە لە سنووری بەڕێوەبەرایەتی گشتیمان نرخی زەویەکە ئەو زەویانەی کە ئێمە دابەشمان کردوون زیاتر بێت لە سنووری سەرۆکایەتەکانی تر بە دڵنیاییەوە لە پەرەپێدانی پارێزگاکان لە بڵێم لە پەرەپێدانی ساڵانەی پارێزگاکان لە ئێستاوە ئامادەکاری کرایە کە هەموو ئەو زەویانەی کە بەسەر فەرمانبەران دابەشکراون لە ساڵانی داهاتوو لە نزیکترین دەرفەت خزمەتگوزارە سەرەتاییەکانیان پێبگات، لۆیە داواکاریمان لە فەرمانبەران ئەوەیە کە بەو پەلەپەلیە زەویەکانیان هەرزان فرۆش نەکەن، دڵنیابن لەوەی کە لە ماوەیەکی نزیک خزمەتگوزاری سەرەتایی دەگاتە ئەو شوێنانە، هەر لە دانانی سەربلۆکەکان و فەتحکردنی جادەکان و گەیاندنە خزمەتگوزاری و ئاو و کۆمەڵێک شتی تر، بە دڵنیاییەوە ئەو نرخی زەویانە زۆر زۆر زیاتر دەبێت، بۆیە سەبرەکمان لێ بگرن لۆ ئەوەی بالفعل فەرمانبەر دوای ساڵانێکی زۆر چاوەڕوانی لە وەرگرتنی زەوی بالفعل سوودمەند بێ لەو زەویە بتوانێت وەکو یەکە نیشتەجێبوونی خۆی کاک مەریوان مادام باست لە شوێنی زەویەکان کرد زۆر قسە لەسەر شوێنی زەویەکان دەکرێت بە تایبەت لە ڕووی بەهای نرخەوە ئێوە لەم ڕووەوە دادپەروەریتان لەبەر چاو گرتووە؟ بەڵێ خۆی محتەوای بڕیارەکەی جەنابیان ئەوە بووە کە بەپێی کارتی زانیاری فەرمانبەر سوودمەند بێ لە وەرکردنی زەوی. بابەتەکە بابەتێکی عادیلانە بوو بەوەی کە من نیشتەجێی شوێنێکم لەو شوێنەیە زەوی وەربگرم بۆیە ئەو بابەتەیە بە حەقەت لەوانەیە نیشتەجێی چ شوێنێکم یا فەرمانبەری چ شوێنێکم؟ نەخێر نیشتەجێی لە چ شوێنێک کارتی نیشتەجێ بوون کارتی زانیاری کە پێ دەگوترێت من لە شوێنێک نیشتەجێم لە هەمان ئەو شوێنێک کە تێیدا نیشتەجێم بتوانم پارچە زەویەک سوودمەند بووم وەکو یەکەی نیشتەجێبوون بەکاری بینم. لەوانەیە ئەو بابەتەیە فەرق و جوداییەکی دروست کردبی، لەوانەیە با بڵێین لە قەزایەک لە بۆ قەزایەکی تر نرخی زەوی فەرقی هەیە، لۆیە بە هەموو پێوەرێک هەوڵماندایە کە باشترینی ئەو زەویانەی کە لە نێو سنووری قەزا و سەرۆکایەتیەکان هەن دابەشیان بکەین بەسەر فەرمانبەران و بە سوپاسەوە برایان و خوشکانی ئێمە لە بەڕێوبەرایەتی نەخشەدانانی ئاوەدانی، بەڕێوبەرایەتی گشتی نەخشەدانانی ئاوەدانی هەر هەموویان هەماهەنگ بوونە لەو بابەتەیە، بۆیە بە هەموو لایەک هەوڵمان دایە کە ئەو زەویانەی کە دابەش دەکرێن زەویەک بن زۆر نزیکە ئاوەدانی بن، هەروەها پلانی ئەوەشمان هەبووە کە بە ئاسانترین شێوە لە داهاتوودا بتوانین خزمەتگوزارەکانیان پێ بگەین. زۆر باشە کاک مەریوان، مەبەستمە لەسەر بابەتێکی دیکەش قسە بکەین کە ڕاپۆرتێکیشمان هەبوو لەو بارەیەوە، ئەویش زەویە سندوقیەکانن کە بڕیارە تاپۆ بکرێن، ژمارەیان چەندە و مەرجەکانی تاپۆکردنی ئەو زەویانە چین؟ بەڵێ تەبعی ئەوەش بڕیارێکی تر بوو کە لە بڕیارەکانی جەنابی سەرۆکی حکومەت بە مەبەستی سوودمەند بوونی خەڵک و هەروەها کەمبوونەوەی کرێچی و ئەو بابەتانەی یان با بڵێین کێشەکانی نیشتەجێبوون ئەم بابەتەیە لەلایەن پارێزگای هەولێرەوە سەرپەرشتی دەکرێت بە هەماهەنگی لەگەڵ سەرۆکایەتی شارەوانیەکان و یەکە ئیداریەکان بەشێکی ئێجگار زۆر تا وەکو ئێستاکە تەسەوڕ دەکەم نزیکەی سی و قسوور هەزار فۆرم پێشکەش کرایە و سی و قسوور هەزار ئەو فۆرمانەی کە پێشکەش کرا بە هەمان شێوە ڕەزامەندی بەڕێز جەنابی پارێزگاری لەسەر وەرگیرایە ئەم بابەتانە ئەمەش بە هەمان شێوە ڕێکخرایە پێویستە ئەم شوێنەیە نەخشەی کەرتی بۆ دابدرێت دوای ئەوەی کە نەخشەی کەرتی بۆ دادەنرێت بە یاسا ڕێکخراوە ئەو بابەتە بە هەمان شێوە ئەو زەویانەی کە بە شێوەی زەوی سندوقی بەسەر فەرمانبەراندا یاخود عەفوم بکە بەسەر هاوڵاتیاندا لە ڕێگەی هاوڵاتیان پێشکەش کراون وێنەی تۆماریان بۆ دەردەچێت و خاوەنەکانی لێی سوودمەند دەبن. دەست خۆش سپاس بەڕێز مەریوان حاکم هادی بەڕێوبەری گشتی بەڕێوبەرایەتی شارەوانیەکانی هەولێر دەست خۆش.